تاوانی سێم تاوانی نەو سێ خواپەنامە بە کە ئەوی ژەوەیە کە حەسکەی کە خەڵک لە بەرد هەستن و حەسکەی وەکو پاشاکە دانیشتی هەمووی بە پێوە لە خزمەت و حزور تا بۆ سێ بە پێوە ئەمە زۆر خەتەرە من صرح أن يتمثل له الرجال قياما فليتبوا مقعده من النار هر كسي بي خوشا خلقان وكو تمثال وكو بيكر كأو دانيش بلاي سري وبوستن لخزمت يابن ياخد كهاد لخزم لبر ريز وقوري وشكوي أمبيا وحسنا سر بي مادم أمبي خوشا لدلا أو دلنيا بي جيشي بمصوير كفاو لجهنم بەڵام بە دڵنیایەوە گەر پیاوی گەورە باو کەچ کەسێک میوان هات پێویستە هەستین لەبەری بچین ڕێزی لێ بگرین وەکو پێغەمبەر عەلەیهی سەڵاتو و سەلام فەرمی قومو ئیلا سەیدیکم هەستن بەلای سەرکردەکەتان کە سادی کوڕی مەعادە وەکو ڕێزێک دایگرن چونکە بریندار بوو ابن نحاس لا پەرەس یەسەویەکە لە تەنبیها و فەتح الباری بەرجی یانزە لا پەرە 53 دەفەرمێ ئەگەر پێی خۆش بێ خەڵک لەبەری هەستێتەوە ئەمە بە گوناهی گەورە لە سەیدی تژمار خوا پەنامان بە بەڵام ئەگەر خەڵک ڕێزیان لێگرت ئەمیش هەر چەوەتی کاکە هەڵمەسن بخاتری خۆ هەڵمەسن ڕەحمەتان لێ بێ وەڵا پێم خۆش نیە هەڵمەسن و ئینشاءڵا ئەگەر ئەوان هەستان بەڕاستی گوناهبار نابێت وەکو ئیبن حەجەر لە زەواجیرا بەرجی دولو لە پەڕە 282 دەفەرمێت